لەگەڵتان بەردەوامە بین ئەم ڤیدیۆی لانێ زۆربەمان بینی بێتمان ئەها لە کاتی کۆرۆنایە پەمە بە کۆرۆنا بوو بەخوا ساوامان لات و هەموو بابەتەکان ئەگەڕێنەوە بۆ کاتی کۆرۆنا مناڵەکان کە ئەهاتنە ژوورەوە لە پێش وەڵا کۆرۆنای داماو نەبوو ئەمە نا نا لە کە پەلیم گرتامەوە مامۆستاکە باوەشی پیا کردن یان مامۆستاکە نا لەبەر درگایە هەندێک جوڵەیان دانابوو ئاری بۆ نمونە مناڵەکان چەند جوڵەیەکیان دەستنیشان کردبوو بەسەر دیوارەکە ڕەسمەکان دانابوو تەوقە ئەکەی ئا ئەوا وەکو های فایڤ بە دوو دەستەکە ئەکەی باوشی پیا ئەکەی چۆناو چۆن بێ خودی خوێندکارەکان دیاریان نەکرد و مامۆستاکە ئا بەو شێوەیە ئەمە وەکو پێشوازیەک بوو لە سەرەتای با چوونە پۆل. ئافەرین چوونە خولەکە و کلاسەکە ئا بەم شێوەیە پێشوازیان لە قوتابیەکان ئەکرد جا بیرم ئەکردەوە ئەمە لە لای ئێمە بەو شێوەیە نەبوو قەت قەت ئێستا ئەبینین بە خۆشحاڵیەوە هەندێک هەنگاو هەیە بۆ ئەوەی کە حەزێکی زیاتر بۆ خوێندکار دروست بکرێت هەر ئەسڵەن پێش بەرنامەکە لە ناوبڕێکا کە وەرمانگرت ئاری باسی ئەزموونی خۆی کرد لە یەکێک لە پۆلەکانیان وتت مامۆستاکە چیەکرد؟ دوو خوێندکارمان لە پۆلە بەردەوام قسەیان ئەکرد ئینجا مامۆستایەکمان هەبوو تەبعەن ئەو مامۆستایانەی کە تازەن لە پۆلی با بڵێین یەکی زانکۆی هێشتا نازانی تەبیعەتیان چۆنە و هەڵسوکەوتیان چۆنە هەر قسەیان ئەکرد دوو سێ جار ئاوڕیاوە هەر بێدەنگ نەبوون سەری سێیەم کە ئاوڕیایەوە بەس تەنها ئاوا سەیری کردن چەند خولەکێک وەستا باوەڕکە دوو خولەک زیاتر تێپەڕی تەنها ئاوا سەی ناو چاوی خوێندکارەکانی کردن بەبێ چاوتروکانن هەر ئاوا سەیری کردن ئیتر هەستێکی بێدەنگی تەواو پۆلەکەی داپۆشتی بە زمانی جەستە تێیگەیاندن کە ئەم قسەکردنەی تۆ بزانە چی چی هی ئێرە نییە یانی زمانی جەستە زۆر گرنگە بۆ مامۆستا کە بزانە چۆن لە کاتی وتنەوەی وانەیە ئەیگەیەنێت بەشێک گرنگی پەیامە ناردنی پەیام ئێستا ئێمە تا زمانی جەستە بەکارێنین وانییە؟ خۆی مناڵانی فرە جوڵە ئەڵێن بۆ نمونە تۆ لە پۆلێکا ئەمان لەگەڵ مناڵانی ترا دائەنیشن بێگومان ئەم مناڵانە ئەبێ زوو زوو بیان هێنیتەوە ناو بابەتەکە چونها بێگومان ئەزانین تەرکیزیان لەوانەیە کەم بێ جا بۆ نمونە ئەڵێن لەم کاتەیا بۆی کە مناڵەکان هەست بە جیاوازیش نەکەن مامۆساکەش لەگەڵیا مناڵەکە لەگەڵیا بێ بەردەوام تەرکیزی بگەڕێنێتەوە ئەڵێن زۆر جار ئا ئەوە لە نێوان مناڵەکانە کە خەریکە وانەکە ئەڵێ تۆ سەیرێکی چاوی ئەو بە تایبەت بکە ئا بەم شێوەیە ئەمانە هەمووی ڕێگەکانن بۆ ئەوەی کە تۆ لە ڕێگەی جەستەتەوە بتوانیت ئەوەنەی تر کاریگەری وانەکەت دروست بکەیت. ئێمە بۆیە ئەم بابەتەمان باس کرد لەبەرئەوەی کە میوانی بەڕێزی بەرنامەکەمان ئێستا زۆر بە تێر و تەسەلتر لەسەر ئەم بابەتە زانیاریمان پێشکەش ئەکا بەڕێز مامۆستا سامان ساڵح ماستەر لە پەروەردە لە کەرکوکی خۆشەویستەوە لەگەڵمانە لەگەڵ ئەوەی کە بەیانی باش بە بەڕێزیان ئەڵێین بە کەرکوکی خۆشەویست ئەڵێین هەر لەسەر ئەم بابەتە با دەست پێ بکەین کە زمانی جەستە تا چەند دەتوانێت یارمەتیدەر بێت بۆ گەیاندنی زانست بۆ گەیاندنی ئەو پەیامەی کە مامۆستاکە ئەیەوێ بیگەیەنێ؟ بەڵێ بەیانی ئێوەی بەڕێز باش سڵاو بۆ بینەرانی بەڕێز دەستان خۆش بێت بۆ بایەخدانتان بە پرس و ئاریش و بابەتە پەروەردەیی و سایکۆلۆژیەکان بابەتێکی گرنگە بەڕاستی ئەگەر لە سەرەتایە دەرفەتی ئەوم بدەنێ شتێک لەسەر زمانی جەستە بە کورتی باس بکەین تاوان زمانی جەستە ئێمە چەند جۆرێکی زمانمان هەیە ئەو زمانەی کە ئێستا من و ئێوە قسەی پێ ئەکەین ئەمە زمانی گفتوگۆ زمانی ئاخافتن زمانی وتوێژە زمانێکی ترمان هەیە زمانی ئاماژەیە کە ئەمە بۆ بەڕێزانی نابیستا زیاتر بەکاردێ ئەوانەی نابیستن زمانی جەستەشمان هەیە کە تەوەرەکەی بەڕێزتانە طبعا زمانی جەستە زمانێکی جیهانیە هەموو جیهان زمانی جەستە پێکەوە بەکاردێنین هیچ زمانێکی تر نییە بتوانین بڵێن زمانێکی جیهانیە ئەم زمانە بەبێ وشەیە، بەبێ ڕستەیە، بەبێ پەیڤە، لە ڕێگەی تۆنەوە، لە ڕێگەی چاوەکانەوە، لە ڕێگەی هەستەکانەوە، لە ڕێگەی جووڵەوە، ئیتر جووڵەی دەستە، قاچە، ئەندامانی لەشە، لە ڕێگەی تەماشاکردنەوە، لە ڕێگەی ڕوخسارەوە، ئێمە دەتوانین زمانی جەستە بەکار بێنین. فەیلەسوفێکمان هەیە بە ناوی هۆرسۆن قسەیەکی زۆر جوان ئەکات لە سەر زمانی جەستە، ئەڵێ، هێزی زمانی جەستە ئەوەندە کاریگەرە، ئەوەندە گەورەیە، ئەوەندە بەهێزە، ئیتر ناتوانم گوێ لە وشەکان بگرم بەڕاستی. دەتوانین بڵێین زمانی جەستە پێوەرێکی زۆر ڕاستە، پێوەرێکی زۆر دروستە بۆ ئەوەی بزانین قسەکانی ئێمە ڕاستە یان ڕاست نییە. هەندێک جار کەسانی قسەمان بۆ ئەکەن، قسەکانیان ناڕاستە، بەڵام لە ڕێگەی زمانی جەستەوە هەست دەکەین کە وشەکان ناتەواون. یان ئەتوانین بڵێین چی؟ ئەتوانین بڵێین زمانی جەستە. بە شێوەیەکی لا ئیرادی هەستەکانی خۆمانی پێ دەرئەبڕین. نمونەیەکی زۆر جوانتان باس کرد لە سەرەتای بەرنامەکەیا، ڕێک ئەوە بۆ خۆی هەندێک لە زانیاریەکانی ئێمە بوو. مامۆستا وەک کۆڵەکەیەکی گرنگ لە نێو پرۆسەی پەروەردەیە. ئێمە هەمیشە ئەڵێین خوێندکار لە پرۆسەی پەروەردەیە سەنتەرە، چەقە، ئامانجە، بەڵام مامۆستا دەبێتە دڵ. ڕاست. بۆ ئەوەی مامۆستایەکی سەرکەوتوو بێت پێویستی بە کۆمەڵێک شتە، یانی پێویستی بە پلاندانانە، پێویستی بە زانیارییە لەسەر ڕێگاکانی وانەوتنەوە، شارەزایە لە سایکۆلۆژی، سایکۆلۆژی خوێندکارەکە، خۆ ئامادەکردنە بۆ وانەوتنەوەکە، ڕاهێنانە، لەگەڵیشیا زمانی جەستەیە بەڕاستی. وەڵا کاک سامان ڕاتەگرم تەبەن سڵاوی منیشت لێ بێت پێش ئەوەی باسی هەندێک شت بکەی کە بۆ مامۆستا پێویستە هەیبێ با پرسیارەکە بەوە دەست پێ بکەم کاتێک مامۆستا بە بۆنمونە بڕوانامەکەی تەواوکەوە ئەبێ بە مامۆستا خولی پێما بە شیاندنە یان وانەوتنەوەیە چۆن فێری وانەوتنەوە بکرێ چەندی تایە کە زمانی جەستەی تیابێ ئەوە تا تۆ زۆر بە گرنگیەوە باسی زمانی جەستە ئەکەی ئەڵێی بۆی پەیامەکەت بگات یان ڕاستی و دروستی پەیام بە زمانی جەستە ئەیزانین ڕەنگە خوێنکارێک مامۆستایەک لە نێو پۆلدا هەر ئاوا بە ڕەقی و دەسەکانی بۆ خوارەوە بێ وانە شەرح کات و بەس تەنها دەمی بجوڵێ ها لە لە هینی خۆمانە لە نێو خوێنکاری ئەڵێ خەومانە هاو ئەگەر مامۆستایەک ئاوا وانە بڵێتەوە بەڵام مامۆستایەکی تر کە زمانی جەستە و پەیوەندی چاو و چوزانم جوڵە و هەندێک بابەتێ لە ناو پۆلەکە بەکارێن هەستەکەی گەرمیەک ئەیا بە وانەکان چەندە مامۆستای ئێمە لە زمانی جەستە گەیشتووە؟ بەڵێ دەستت خۆش بێ خۆ بۆ بۆی بۆ ئەوەی کە ئیستا پەیامەکەی ئێمە و ئێوە بگات ئێمە پەیامێکە نێرین ئێستا ئیتر پەیامەکە لە بوارە جیاوازەکانە بە نمونە بۆ ئەوەی بگات پێویستیمان بە کۆمەڵێ شتە بۆی بینەر بهێنین بۆ لای خۆمانەوە بەڵێ. دەزانی من سێرجێکم کرد بە نێو هەموو کۆلێژەکانە هەموو زانکۆکانی عێراقا و کوردستان بە تایبەتی هیچ بەشێک هیچ کۆلێژێک نییە کە تایبەت بێ بە زمانی جەستە. ئەسڵەن هەر بابەتێکیشمان نییە وەکو زمانی جەستە لە کۆلێژەکانە لە پەیمانگاکانە بخوێنرێ. لێرە و لەوێ بە شێوازێکی کورت لە نێو بابەتی سایکۆلۆژیا باسی زمانی جەستە ئەکا بەڵام بوونی نییە. باشە چارەسەر چییە؟ چارەسەر ئەوەیە ئێمەی مامۆستایان خۆمان خۆمان پێ بگەینین بەڕاستی. ئوستاز ئێستا ڕێگە زۆرە بۆی مامۆستا خۆی پێ بگەیەنێ وەکو جاران نییە یانی جاران لە شارێکی وەک سلێمانیا وەک کەرکووکە وەک هەولێرە دەبوو بچینە کتێبخانەیەک لەوێ کتێبێک وەرگین بە خواستن بە سیعارە دوای چەند ڕۆژە بیگەڕێینەوە ئێستا ڕێگەمان ئێجگار زۆرە بۆیە ئێمە هەمیشە ئەڵێن زانکۆ پەیمانگا دەرگایەک بۆ تاک ئەکاتەوە دەرگایەک بۆ خوێنکار ئەکاتەوە بەڵام بڕوا بکە هەموو شتێکی پێ نابەخشێ دەبێ خۆی خۆی دروستکە کەسێکمان هەیە فەیلەسوفێ بە ناوی سیمیرۆیە ئەو چی دەڵێ؟ ئەو دەڵێ ڕوخسار وێنەی ڕوحە. ڕوخسار وێنەی ڕوحە. یان دەڵێ چی؟ دەڵێ چاوەکان وەرگێڕی ناخە. بۆیە بۆ من و بۆ بەڕێز و بۆ ئەو خاتوونەش گومانی لەوە گومان لەوە نییە کە کاریگەری هەندێ مامۆستامان لەسەر ماوە هەتا ئێستاش گوێمان لە ناوی هەندێک ناو بێ یادگاریەکانمان ئەگەڕێتەوە بۆ لاو هەنێ مامۆستا بۆچی ئەم مامۆستایە باش بوو ئەم مامۆستایە توانی وشەکانی جوڵەکانی تۆنی دەنگی زمانی جەستە هەمووی تێکەڵ کا بۆ ئەوەی پەیامێکی جوانتر بگەیەنێ بە ئێمە دەزانی ئەمڕۆ زمانی جەستە لەسەر ئاستی عالەم ئیشی زۆر باشی لەسەر کراوە بەڵام بەڕاستی دیسانەوە جێی داخە لە وڵاتی خۆمانەوە پێویست بایەخی پێ نەدراوە چی دەڵێ لە توێژینەوەیەکە دەڵێ کاتێک کە پەیامێک ئەنێرین 55 لە سەتی ئێمە زمانی جەستەیە کاریگەری لەسەر بەرامبەر دروست دەکا ئیستا ئەو بینەرانەی کە سەیری ئێمە ئەکەن وشەکانمان تەنها سەتا حەوت کاریگەری لەسەر ئێستا هەیە تۆ هەر دەست سەتا سی و مەجوڵێنەرەوە هەشتی کاک سامان. تۆنی دەنگ. کاک سامان تۆ هەر بۆ چەند خولەکێک دەست مەجوڵێنەرەوە پەیامەکەت شتێکی تری لێیەت وایە؟ زۆر تەواوە ئینجا زۆر سوپاس بۆ ئەوەی کە زانیاریەکانتان پڕن بەشێکی گرنگی بابەتەکە ئێمە دواتر باسی دەست ئەکەین بێگومان. دەستەکان زۆر زۆر گرنگن جا جا زمانی جەستە لە بوارەکانی بوارە جیاوازەکانە بەکاردێت دەزانی ئێستا لە بۆ ئێوەی بەڕێز بۆ پێشکەشکار زمانی جەستە ئێجگار گرنگە بەڕاستی 100%. دواتر خاڵ خاڵ باسیەکەین بۆ مامۆستا گرنگە بۆ مامۆستایانی ئایینی بۆ وتاربێژ بۆ پزیشکەکان دەزانی هەندێک جار ئەڕۆینە لای هەندێک پزیشکی بەڕێز بەس بە زمانی جەستە هێمنییەکی، ئارامییەکی تەواومان پێ ئەبەخشێ، بۆ بواری سەربازی، بۆ دیبلۆماسیەت، بۆ پرۆتۆکۆڵ، بۆ شانۆکارەکان، ئەمانە هەمووی زمانی جەستە کاریگەرییەکی ئێجگار زۆری هەیە. دەزانی کاتێک وشەکان، تۆنی دەنگ، جووڵەمان یەکانگیر ئەبێ، پەیوەندییەکی جوان دروست ئەکا، ئەوکات. وشەکە قسەکانمان پەیامەکانمان لە لای بەرامبەر جوانتر وەرەگیرێ ئەو کات کەسایەتیکی بەهێزتر دەبەخشێتە ئێمە ئەو کات ڕەنگە بەرامبەر باشتر لە ئێمە تێبگات بۆیە مامۆستا چی بکا باشە بەڕاستی مامۆستا لە ئێستاوە دەبێ خۆی شارەزا بکات خۆی پڕچەک بکات لە زانستە جیاوازەکان بەتایبەت لە چیا لە بواری زمانی جەستەیە بۆ یعنی ئێمە هەمیشە کات کاتێک کە خوێندنگاکان ئەگەڕێن هەندێ مامۆستای بەتوانامان هەیە قسەکە لەسەر مامۆستای سەرکەوتووە بەڕاستی کاتێک کە خوێنکارێک غەشەکە یان گزی ئەکات تەنها لە ڕێگەی زمانی جەستەوە مامۆستا هەستی پێکردووە و بە بێدەنگی مەسەلەن غەشەکەی لێ وەرگرتووە، یان خوێندکارێ بێتاقەتە، نەخۆشە، کێشەیەکی هەیە، دڵەڕاوکێیە، لە ڕێگەی زمانی جەستەوە مامۆستا ئەتوانێ حاڵەتەکەی بدۆزێتەوە ڕاست. زۆر باشە جا مامۆستا سامان ئێستا بەڕێزت وتت بۆ نمونە دەستەکان زۆر زۆر گرنگن لەوەی کە مامۆستا یارمەتیدەری بێت هەم پەیامەکەی بگەیەنێ زانستەکەی فێرکا هەم ئەوەی کە بۆ نمونە هەندێک جار ئەسڵەن حەز و خۆشەویستەکەش هەر بگەیەنێ بە خوێندکارەکەم بە تایبەت هەتاکو تەمەنیان مناڵتر بێت ئا ئەمە زۆر گرنگە هەست بە ئاسایش بکەن لەو شوێنە لەو کەشی خوێندنە بەڕێزت پێمان بڵێ هەر بۆ نمونە دەستەکان چۆن بەکاربهێنرێت تۆنی دەنگ پەیوەندی چاو ئا ئەمانە چۆن ئەتوانێ مامۆستا سوودی لێ ببینێت؟ بەڵێ تەبعەن خاتوون خوێنکاریش پێش وەڵامی پرسیارەکەی جەناب بدەمەوە خوێنکاریش خوێندنەوەی بۆ زمانی جەستەی مامۆستا هەیە ڕاستەوخۆ لە مامۆستا تێئەگا خۆی زمانی جەستە سێ سوودی گرنگی بۆ مامۆستا هەیە پێش دەستەکان سوودی یەکەمی ئەوەیە کاتێک کە مامۆستا شارەزایەکی باشی هەیە لە زمانی جەستەیە ئەو کات زانیاریەکانی باشتر ئەگاتە خوێندکارەکان بە نموونە کاتێک کە مامۆستا دەستەکانی، ئەمە شتێکی بچووکە بەڕاستی، دەستەکانی بە باشی بەکاردێنێ، بە دروستی لە وانەوتنەوەیا بەکاردێنێ ئەوکات زانیاریەکانی باشتر ئەگا. کاتێک کە مامۆستا دەستەکانی کردی گیرفانیەوە دۆخەکە ئەگۆڕێ بەڕاستی. کاتێک کە دەستی لە پشتی دانا، دەستی لە پێشەوە، دەستی بەم شێوەیە جوڵەیەکی گۆزەییمان هەیە. دەستی ئاوها لێکرد دۆخەکە بە شێوازێکی تر ئەگۆڕێ ئەوە خاڵی یەکەم دەتوانێت زانیاریەکان بە باشی بگەێنێتە خوێندکاران خاڵی دووەم دەتوانێت لە ڕێگەی زمانی جەستەوە پەیوەندیەکی بەهێز لەگەڵ خوێندکارەکانە دروستکە پەیوەندێکی بەهێز تەنها بزە پێکەنینێک پەیوەندیەکە بەهێز ئەک بۆیە هەمیشە ئەڵێن مامۆستای بەڕێز هەر داخلی پۆڵەکەت بووی کڵاسەکەت بوویت با بزە پێکەنین لەسەر ڕووت بێ با خەندە لەسەر ڕووت بێ چونکە چی دەڵێ؟ دەڵێ بۆ ئەوەی قسەکانم لە لای بەرامبەر وەربگیرێ دەبێ من ڕووم خۆش بێ، دەبێ بزە پێکەنین لەسەر لەسەر لێوم بێ. سوودی سێیەمی زمانی جەستە بۆ مامۆستا ئەوەیە دەتوانێ پۆلەکەی کۆنتڕۆڵ بکا. هەرچەند ئێستا وشەی کۆنتڕۆڵ ئەوەندە بەکار نایە، لەبری کۆنتڕۆڵ بەڕێوەبردن بەکار دێ، چونکە کۆنتڕۆڵ زیاتر بۆ ئەو ئامێرە کارەبایی و بێگیانەکان بەکار دێ. ژینگەی ناو پۆل، چۆن ئەو ژینگەی ناو پۆل. کاکەیە وشەی. دەست خۆش بێ ژینگەی ناو پۆل بزەبت ئەو زانیاری کە کاکە باسی کرد لە سەرەتایە بۆ ئەوەی کە پۆلەکە بەڕێوە بەری بە شێوەیەکی جوان کاتێک کە خوێنکاری قسە ئەکا خوێنکارێک ئەجوڵێ خوێنکارێک ئاگای لێت نییە بەس بە تەماشاکردنی بە سەیرکردنی دەتوانی خوێنکارەکە بینیتەوە بۆ لای خۆت لەسەر دەستەکان تەبعەن ئێمە فەیلەسوفێکمان هەیە بە ناوی ئیماوێڵ کان ئەو کەسێکی ئەڵمانییە ئەڵێ دەستەکان بەشی دەرەوەی مێشکن چۆن؟ دەستەکان پەیوەندیەکی بەهێزیان هەیە لەگەڵ سەنتەری مێشکە بۆی هەمیشە ئەڵێن مامۆسای بەڕێز دەزانی دەستەکان پێی دەوترێ زمانی دووەم لەگەڵ وشەکانا زۆرترین جوڵە دەست دەیکا دەست دەیکا ئەڵێن مامۆستای بەڕێز با دەستەکانت ئازاد بن تکایە با دەستەکانت کراوە بن تکایە پەیامەکان لە ڕێگەی دەستەکانەوە جوڵەی دەستەکانەوە باشتر دەگا جا چۆن بەکاری بێنین باشە بەڕاستی. وەڵا مامۆستا شتێکی کەش هەیە دەستەکان ئەڵێ ئازاد بن ئەوەندەش ئازاد بن شوتی پیا نەچێ ها لە کوردەواری خۆمان ئەڵێ شوتی ئەخەیتە ژێر باڵە ئەخەر هەندێک جار باڵ ببورن ئەم دەستەوازەیەش هەم لە حزوڕی جەنابت لە ڕووی بینەرەکانمانا بەکارێنم، باڵ فشکردنەوەش ڕەنگە پەیامێکی نەرێنی خراپ بگەیەنێ بە هەم خوێندکار هەم ئەوەی کە لە بەرامبەرت تەماشات ئەکا. یانی زانینی ئەم جوڵانە چەند وردی و درشتی ئەوێ بۆی تێبگا. تەنانەت باسی شتێکی تریش حەزەکەم بکەم مامۆستا هەر لەناو پۆلە لە زمانی جەستەیا من ئێمە بۆ خۆمان هەندێک شارەزاییمان هەیە بە بەو پێی پیشەکەمان زمانی جەستە بەشێکی گرنگی پیشەکەی ئێمەشە تەنانەت لە کۆڕێک لە سمینارێک ئەوەی کە وانەیەک ئەڵێتەوە ئەبێ بە مامۆستا لەو شوێنەیە ئەڵێ لە شوێنی خۆ مەوەستە یعنی بە تەنها لە لای داتاشۆکەوە لە لای تەختەکەوە مەوەستە سابت بیت و تەواو. خوێندکارەکانی دواوەش بەشێکن لە تۆ، مەسەلەن بڕۆ بۆ لایان وەرەوە هاتوچۆ بکە، ئەمەش بەشێکی ترە لە زمانی جەستە. ئەم وردەکاریانە مامۆستا ئەتوانێت دەستی کەوێ یان پێویستی بە کۆڕ و سیمیناری وەکو بەڕێزتانە یان خوێندنەوەی زیاتر، گەڕانی زیاتر چییان دەوێت؟ دەستت خۆش بێ جوانی کورسات لەوەیە پڕ زانیاریە بۆ سێیەم جار بەڕاستی پێش زانیاریەکان من کەوتن زۆر زۆر سپاس ڕۆژی هەینیە و بەرنامەی ڕۆژێکی نوێ لە هەموو ماڵەکانایە یانی بەڕاستی جێی دەست خۆشیە کورسات هەر بە جوانی سپاس بۆ بمێنێتەوە جەنابتان بە ئێوە جوانی زۆر زۆر مامۆستا. سپاس تەبعەن دەستەکان ئێمە هەمیشە ئەڵێن مامۆستای بەڕێز بە ئەندازەی شانەکان با دەستەکان کرابێتەوە ئەها ئێستا گەر من ئاوا قسە بۆ بینەرانی بەڕێز بکەم ئەمە ئەمە دروست نییە چی دەڵێین ئێمە دەڵێین با نێوانی دەستەکان مامۆستا تۆپێک یان ئەوەی کە بەڕێزت وتت شووتییەک ها تۆ تۆپێک لە بەینی دەستا بێ وەک ئەوەی کە یاری بە تۆپێک بکەی ئاوها بەکار بێنە. دەزانی دیاردەیەکمان هەیە ئەمە نیشانەیەک یان ئەوەیەک جوڵەیەک ئەمە مامۆستا کە بەکاری دێنێ ئەمە بە شێوازێ لە شێوازەکان بە واتای هەڕەشەیە بە واتای مەسەلەن ترساندنی خوێندکارەکەیە. بڕوا بکە من لەبیرم دێ لە سەرەتایی یادی بەخێر مامۆستایەکمان هەبوو زۆر جار ئاوایە کرد ئەمان وت مامۆستا دەی ئەوە چییە دەی ئەگەر قسە بکەن ئەتان بڕم یانی بەڕاستی ئەمە یانی ئەگەر من هەر هیچ نەڵێم ئەمە بە شێوازی بە شێوازی چەقۆیە یان بە شێوازی چییە بە شێوازی بڕینە شێوازە دروستەکەی چۆنە ئەها بە شێوازی فەرمووە هەمیشە ئێمە ئەڵێین مامۆستا کە کاتێک دەستەکان بەکاردێنی ڕووی دەستەکانت با لە خوێنکارەکان نەبێ ئوستاز ئەم ئەم شێوازە بە واتای تەسلیم بوونە ئەها وەختێک لە جەنگەکانە ئێمە دیلەکان ئەبینین ئەسیرەکان ئەبینین دەست بەرزەکەنەوە ئەمە بە واتای ئەمە خوێنکار خوێندنەوەی بۆ ئەکرێ بۆ ئەکات دەی زۆر باشە یان هەندێک جار مامۆستای بەڕێز دەستەکانت بەو شێوازە بەکار مەهێنە ئەمەش دیسانەوە ملکەچبوونە ها زۆر جار ئێمە نزا ئەکەین دەستەکانمان بەو شێوازە ڕاگرین یان داواکردنە یان دوور لە ئێوە و بینەرانیش سواڵکردنە دەستەکانیش بەم شێوازە بەم شێوازە دیسان پەیامێکی تایە ئەمە بە واتای وەستانە بە واتای کۆنتڕۆڵکردنە بە واتای ستۆپکردنە ئەمە تەکنیکێکی جوانە بۆ مامۆستا ئەگەر بەکاری بێنین بە نمونە ئەوەی کە بەڕێزت لە سەرەتایە باست کرد خوێندکارێک مەسەلەن ئاگای لە لە مامۆستاکە نەماوە لە لە کلاسەکە نەماوە مامۆستا دەتوانێ دەتوانێ بم بم تەکنیکە کۆنترۆڵی پۆلەکە دیسان بەڕێوەبردنی پۆلەکە ڕێک بخاتەوە چۆن دەستەکانی ئاوا ڕائەگرێ چەند پەیڤێکی کورت چەند پەیڤێکی کورت ئەوەی کە بەڕێزت باس کرد سەیرکردنێکی ئەها گشتگیر وەستانێکی ڕێک ڕاست. هەرچی خوێندکارێک هۆشی ڕۆشتووە، بیری ڕۆشتووە، خەیاڵی ڕۆشتووە، دێتەوە بۆ لای کێ؟ دێتەوە بۆ لای مامۆستا. دروست نییە بۆ مامۆستا بداتە ناو دەست خۆیا، ببورە بەم شێوازە، یان بان دەستەکانی، پەنجە تەقاندن، یاریکردن بە دەست، یاریکردن بە پەنجە، دەست لە ملواندان، لە گوێدان، لە لوتدان، لە پرچ، مل خوراندن، ئەمانە هەمووی پەیام و کاریگەری نەرێنی لەسەر کێ هەیە؟ لەسەر خوێندکار هەیە. دیسانەوە زۆر جوڵاندنی دەستەکان ئەوەی بەڕێزت باست کرد نیشانەی فشارە لەسەر مامۆستا بۆی هەمیشە ئێمە ئەڵێین مامۆستا جوڵەکانت لەناو پۆلە با دابەشی پۆلەکە دابەشی سێ بەش بکە لە ماوەی وانەکە کە چل خولەکە 45 خولەکە هەر لایەکی سێ بۆ چوار جار بچوەرە ئەو سەری پۆلەکە و بگەڕێرەوە دەزانی وەڵاهی مامۆستامان هەیە لە بەردەم whiteboard ەکە ناجوڵێتەوە ئەمە زۆر زۆر هەڵەیە بەڕاستی مامۆستامان هەیە چێتە دوای دواوە ئەوەستێت ئیتر ئاگای لە پێشەوە نامێنێ یان لە پێشەوە وەسێ ئاگای لە دواوە نامێنێ بەداخەوە ئوستاز یعنی تاکو ئێستاش پۆلەکانی ئێمە کلاسەکانی ئێمە شێوازێکی سەربازیەیە سێ ڕیز دانیشتووە سێ ڕیز خوێندکاری داوە ئەها ڕیزی یەکەم خوێندکاری یەکەم دەڵێ من لە خوێندکاری دووەم گرنگترم دووەم ئەڵێ لە سێم گرنگ گرنگترم ئەمە لە ڕووی دەروونیەوە چی ئەڵێ مامۆستا وەختێک لە پێشەوە ئەوەستێک وانەکەی شەرح ئەکا وانەکەی ڕوونەکاتەوە بۆ خوێندکاران گفتوگۆ و موناقەشە دەست پێ ئەکات ڕیزی یەکەم و دووەم نزیکترن لە مامۆستاوە پەیوەندیەکە بەهێزترە ئەی ڕیزی دواوە بۆیە هەمیشە ئێمە ئەڵێین مامۆستایانی بەڕێز تکایە خوێندکارە مەسەلەن ئاست نزمەکان مەخەنە دواوە ها لە زۆربەی پۆلەکان هەوایە بەڵکو بیانخەنە پێشەوە بۆی بەریەکەوتنی زیاتریان لەگەڵ مامۆستاکان هەبێ. باش مامۆستا سامان بەڕێزت ئەوەندەی کە باست کرد وتت ئەم تەکنیکانە یارمەتیدەری مامۆستا ئەبێت بتوانێت هەم کلاسەکەی بە باشی بەڕێوە ببات هەم بتوانێت پەیوەندیەکی باش دروست بکا بەڵام لە پاڵ ئەوانەیا لەوانەیە هەندێک مامۆستا ئێستا خۆی لە ڕووی بۆ نموونە ئەو ڕۆژە بێتاقەتییەکی هەبێت، ئەسڵەن ئەو مامۆستانەی کە سەرەتایانە ئەزموونیان کەمە تۆزێک ترسیان هەیە لەوەی کە نەکا کلاسەکە. ئێستا ئەو کونترۆڵە نا بەڵام ئەترسێت شڵەژانێک لە کلاسەکەیا دروست بێت نەتوانێ هێوری بکاتەوە هەموو ئەمانە متمانە بەخۆیەکەیە ئایا بۆ نمونە بە فێربوونی ئەتوانێ کونترۆڵی بارودۆخی خۆی بکات یان نا ئەبێ هەردووکیان بە یەکەوە بێت واتە ئەو شتە لە ناخیا هەبێت لە ڕێگەی تەکنیکەکانەوە ئەوەندەی تر پتەوتری بکات. بەڵێ دەست خۆش بێ پرسیارێکی بەجێیە تەبعەن پیشەی مامۆستایی یەکێکە لە پیشە پیرۆز و گەورە و جوانەکان بەڵام پیشەیەکی قورسیشە بەڕاستی ئێمە باسی وەکو سەرەتا وتم باسی مامۆستایەکی سەرکەوتووەکەی دەزانی ئەگەر پزیشکێکی بەڕێز برینێکە لەگەڵ جەستەیە لەگەڵ جەستەیە ئیشەکەی لەگەڵ جەستەیە ئەندازارێکی بەڕێز جوان لەگەڵ دروستکردنی خانوویەک و مەسەلەن بینایەکایە بەڵام کاری مامۆستا لەگەڵ هەستایە لەگەڵ خەیاڵایە لەگەڵ بیرکردنەوەیە لەگەڵ عەقڵی خوێنکارەکەیە بۆیە ئەمە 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 ئەستەمە یان گرانە با بڵێین قورسە بۆ ئەوەی مامۆستا ئەوەی پرسیارەکەی بەڕێزت بتوانێ ژینگەیەکی جوان ژینگەیەکی باش لە پۆلا دروست بکا پێویستی بە کۆمەڵێک تەکنیک هەیە خاڵی یەکەم ئەوەیە پێویستە کەسایەتی مامۆستا کەسایەتێکی جوان بێ ئەها زۆر جار وتومانە بەڕاستی مامۆستایەکی کەسایەتێکی جوانە کەسایەتی بریتە لە چی کەسایەتی بە کورتی ئەوەیە قسەکانی مامۆستا لە چ ئاستێکە ناکرێ مامۆستا هەموو قسەیە لە پۆلا باسکە بەڕاستی خاڵی دووەمی بۆ کەسایەتی جوان ئەوەیە هەڵسوکەوتی مامۆستا چەند جوانە لە ناو پۆلا ئەوە کەسایەتێکی جوان بەشێکی تر بۆ ئەوەی کە بتوانێت ژینگەیەکی خۆش لە پۆلا دروست کات و کاریگەری لەسەر ئێمەمانەن هەتاکو ئێستاش جێ بهێڵێ ئەوەیە کە پڕ زانیاری بێ مامۆستا لە نیوەی وانەکەیا 20 خولەکە و کۆتایی بە وانەکە نێنێ زانیاری پێ بێ لەسەر بابەتەکەی خۆی بەشێکی تر ئەوەیە بابەتە پەروەردەیی و سایکۆلۆژییەکانی پێ بێ دەزانی قسەیەکمان هەیە ئەڵێ مامۆستایەک ئەگەر 35 خولەک زانست بڵێتەوە وانە بڵێتەوە پێنج خولەکی تەرخان بکا بۆ پەروەردەکردنی خوێندکارەکانی هەندێک جار بۆ خوێندکارەکە ئەو پێنج خولەکە گرنگترە بەڕاستی پێنج خولەکەکە گرنگترە خاڵێکی تر زۆر زۆر گرنگە بۆ مامۆستا پەیوەندیەکانیەتی پەیوەندیەکانی لەگەڵ خوێندکارە بڕوا بکە ئوستاز مامۆستای ئەوروپی هیچی لە مامۆستای ئێمە زیاتر نییە ئەوەی من تێبینیم کردبێ ئەوەی من بەرچاوم کەوتبێ خوێندبێتمەوە تەنها مامۆستای ئەوان پەیوەندیەکی باشتری لەگەڵ خوێندکارەکانە هەیە بەس ئەو خاڵەی یعنی تا ڕادی ئەم کۆمەڵە خاڵە ئەتوانێ ژینگەیەک دروست بکات یعنی نیەتەکە چییە نیەتەکە گەیاندنی پەیامەکەی مامۆستایە بە خوێندکارەکان باشە نیەتەکە گەیاندنی پەیامەکەی مامۆستایە بە خوێندکارەکان لە بە وتت زانیاری پڕ، مامۆستاکە زانیاری پڕ بێ، هاوڕا هاوڕێتییەک یان پەیوەندییەکی باش لەگەڵ خوێندکارەکە بەو تەکنیکانەی کە جەنابت باست کرد لە ڕووی زمانی جەستەوە. یەک بابەتی تر مامۆستا سامان پێم خۆشە قسەی لەسەر بکەی جەنابت جل و بەرگ چەند ئەچێتە چوارچێوەی زمانی جەستەوە چەند گونجاندنی جل گونجاندنی ڕەنگەکان ژینگەی ناو پۆلەکە هەندێک ڕەنگ ڕەنگە یانی زۆر کەس هەیە نەخۆشی ڕەنگی هەیە ڕەنگە مناڵێک نەخۆشی ڕەنگی هەبێ درکی پێ نەکرابێ بە ڕەنگێکی جۆرێک لە گەرمەکان تێک بچێ جۆرێک لە ساردەکان تێک بچێ چەند گرنگە مامۆستا بزانێت چیش بپۆشێت بۆ ئەوەی چونکە ئەمە کاریگەریە کاتە سەر بینین ینی مناڵێک کە دانیشتووە یەکەم شت لە هەم لە ڕێی بینینەوە دووەم لە ڕێی گوێ و بیستنەوە شتەکانە بیستێ مەبەستم لەوەیە لەسەر جل جل یان پۆشینی جل چەند ئەچێتە نێو زانستی زمانی جەستەوە. دەست خۆش بێ وەڵا هەر لەسەر دەستەکە با ئەو خاڵەمان بیر نەچێ هەندێک جار نینۆک قرتاندن یان پەنجە خستنە دەمی مامۆستا و نینۆک ئەمە نیشانەی فشارە ئێمە پێشتر وتمان با مامۆستا نزیک بێ لە خوێندکارەکانەوە بەڵام لە ڕووی زانستیەوە سەلمێنراوە نێوانی مامۆستا و خوێندکار 60 بۆ 90 سانتیم با بمێنێ بەڕاستی یانی مامۆستا سنوورێکی خەیاڵی سنوورێکی وەهمی لەگەڵ خوێندکارەکانیا هەبێ. سەبارەت بە پۆشاک وەڵایی زۆر زۆر گرنگە بەڕاستی بەشێکی کەسایەتی هەر تاکێک پەیوەندی بە شیک پۆشی و ڕێک پۆشێکەوەیە بەڵام لەمەشا دیسان ئێمە کۆمەڵگەی خۆمان یان کۆمەڵگەی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی گرفتمان هەیە بەوەی کە ئەگەر پۆشاکەکەی گرانبەها بێ ئەمە گرنگە بۆ ئەو نا بەڕاستی هەمیشە ئێمە ئەڵێین مامۆستا ڕێک پۆشی شک پۆشی زۆر زۆر گرنگە بۆ تۆ دەزانی ئا لەم شارەیە خوێندکارمان هەیە خاتونێکی وەک ئەم خاتونە بەڕێزە وانەی پێ وتووەتەوە تێبینی کاژمێری دەستی مامۆستاکەی کردووە چ جۆرێکە بڕوا بکە باوکی خوێندکارەکە وتی مامۆستا هەموو کەرکوکی پێ گێڕاوم بۆی لەو جۆرە کاژمێرەی بۆ بکڕین. چەند چەند خوێندکار سەرسامە بە کەسایەتی مامۆستا، بە جلوبەرگی مامۆستا، بە کاتژمێرەکانی مامۆستا. بۆیە ئێمە ئەڵێین مامۆستا جلە فەرمییەکان بپۆشە، ڕاست. ڕەنگە فەرمییەکان بپۆشە. یانی ڕەنگە فەرمییەکان ڕەشە، نیلییە، قاوەییە، ڕەساسییە، ئا ئەم چوار ڕەنگەیە. بڕوا مامۆستا بکە سامان بۆ تەبعەن ئەمە مناڵانی بە پێی قۆناغ. تەمەن مناڵ بۆ نمونە ئەوانەی کە لە پۆلە سەرەتاییەکانن بۆ ئەمانیش هەر بەو شێوەیە یان ئەوان حەزیان چونکە تەبعەن دنیای مناڵان زۆر تۆزێک جوانە. ویست. جیاوازترە حەزیان لانەی زیاتر لە ڕەنگ بێت. دەست خۆش بێ. دەست خۆش بێ ڕێک ویستم ئەوە باس کەم بەڕاستی زۆر سوپاس بۆ مناڵانی بەپێی تەمەنەکان ئەگۆڕێ بەپێی قۆناغەکان مناڵ لە تەمەنی بنەڕەتیە حەزی لە ڕەنگی ئاڵاوواڵایە مەسەلەن ئەمە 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 ڕێگە پێدراوە بەڵام کە وەختێک لە ناوەندیەوە بۆ ئامادەیی بۆ زانکۆ باسی ئەم ڕەنگە فەرمیانە ئەکەین دەزانی لە ڕەنگەکانا هەم بۆ پۆشاکی مامۆستا هەم بۆ دیزاینی قوتابخانەکان ڕەنگی پۆلەکان ڕەنگی قوتابخانەکان دەبێت بەپێی تەمەنەکان بگوجێنرێت بۆیە کاریگەری ڕەنگەکان ها بە نموونە کاتێک مامۆستایەک بەردەوام ڕەش پۆشە خوێندکار لە ڕووی زمانی جەستەوە خوێندنەوەی بۆ ئەکا ئەم مامۆستایە بۆ بۆ ڕەش پۆشە پەیوەندی بە چیەوە هەیە شتێکی تر ئەوەیە کە مامۆستا چووە پۆڵەوە داخلی کلاسەکە بوو لە ڕووی زمانی جەستەوە خاڵی یەکەم سڵاوکردنە سڵاوێکی گەرم سڵاوێکی پڕ بە چاوێکی خۆشەویستیەوە چونکە ئوستاز دەبێ ئەوە بزانین منی مامۆستاوان ئەڵێم و سی خوێنکار دانیشتووە 60 چاو سەیر مەکە 60 گوێ گوێم لێ ئەگرێ سی کەسایەتی سی تەبیعەت سی بیرکردنەوە سی خەیاڵی جوان ئاگای لە منە و ئەدەبێ من ئاگام لێ بێ بۆیە باسی ئەوەم کرد خەندە و بزەیەکی جوان لەسەر لێوی مامۆساکە خوێنکارەکان دێنێتەوە سەیرکردنیان بە شێوازێک دەزانی دەڵێ زۆر چاو مەبڕە چاوی خوێندکارێک من کاتی خۆی مامۆستایەکمان نەبوو کە مەسەلەن بەس سەیری ئەو ڕیزەی ئەو لایەوەی ئەکرد هەمیشە مانوت بۆچی سەیری ئێمە ناکا بەڕاستی دەڵێ سێ بۆ پێنج چرکە چاو لەسەر خوێندکارێک بێ و لای بە سەیری چاوی هەموویان بکە ئەوە خاڵێکی گرنگە دانەنیشتنی مامۆستا دیسان لە ڕووی زمانی جەستەوە پێمان دەڵێ کاتێ مامۆستا دائەنیشێ 50 لە سەتی کۆنتڕۆڵی پۆلەکە لە دەست لە دەست ئەدا لە پشتی مێزەوە مەبەستم هەندێک جار پشتکردنە خوێندکاران بەڕاستی ئەمەش کاریگەری خۆی هەیە مەگەر مەسەلەن نووسینێکی ئەوەیە بەڵام زۆر پشتکردنە خوێندکاران خراپە ئێ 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 ئێی مامۆستا هەندێک جار بەڵێ سپاس بۆ بەڕێزت. ببورە یان ئاهی سارد. بەڵێ بەڵێ کاک سامان ئێ فەرموو. ئێی مامۆستا یان ئاهی یان ئاهی سارد لەناو لەناو وانەوتنەوەیە یان هەڵکێشانی ئاخ ئەمە لە ڕووی زمانی جەستەوە پەیامێک ئەداتە خوێندکاران پێتان دەڵێ من بێ ئومێدم بەڕاستی. یان باسکردن لەوەی کە مووچە نەهاتووە. زۆر زۆر سپاس بۆ کاک بەڕێزت سامان مامۆستا بالضبط. سامان. دەستە خۆش بێت زۆر زۆر سوپاس ماستەر لە بواری پەروەردە ماشاءاللە شتەکانە زۆر جوان شتی کردەوە ئەم تەوەرە زۆر گرینگە هەموو مامۆستایەک بیبینێ یانی گەر ئەوەی کە نەیبینیوە هیوادارین لە زۆر زۆر چەناڵی سوپاس. یوتیوبی کوردسات دەیلی بینەر بن سوود لە ئەزموونی مامۆستا سامان وەربگرن چونکە کۆمەڵێک خاڵی زۆر گرنگی باس کرد لە پێناو گەیاندنی ئەو پەیامی کە مامۆستا هەیەتی بۆ خوێندکارەکان دووبارە سوپاس کە لە کەرکوکەوە لەگەڵمان بووی. دەستتان ئەرکێکی خۆش بێت زۆر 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 سوپاس. گەورە بێگومان. لەسەر شانی مامۆستاکانە من لە بیرمە یەکێک لە مامۆستاکانمان ئاری ئیتر بنیام ژیانی خۆی هەیە لە ماڵەوە کە شەڕیان نەبوو ئێمە لە پۆلەکە هەستمان پێکرد ئەو ڕۆژە تاقەتی نەبوو دیارە تۆزێک لەگەڵ پێوەی دیارە. ئێمەشا ئەوە نامێهرەبانە بوو بەڵام ڕۆژەکانی تر ئیتر لە خوامان نەبوو ئێمە لەگەڵ مناڵەکانی خۆیان پێمە بە دایم دوعامان ئەکرد بەس ئەو بارودۆخی ماڵیان باش بێ. با دوعاتان ئەکرد مامۆستا بەردەوام کێشەی هەبێ ئەزانم با وچانێک نە وەربگرین و بەخوا. خۆشەویستان لەگەڵ.